علی بابا و چەتەکان ڕۆژێک لە ڕۆژان لە وڵاتەکانی ڕۆژهەڵات و لە وڵاتێکی دووردا کەسێک هەبوو بە ناوی علی بابا لەگەڵ هاوسەرەکەیدا بە هەژاری ژیانیان دەبردە سەر. علی بابا بە سواری جوێ درێژەکەی دەچووە ناو دارستان و داری کۆ دەکردەوە و پاشان دەیفرۆشت لە ناو شاردا ژیانی بەم شێوەیە بەسەر دەبرد. وەکو هەموو ڕۆژەکانی تر ڕۆژێک دەچێتە دارستان و دار کۆ دەکاتەوە. بەڵام لە دوورەوە جوێبیستی کۆمەڵێک خشپە خشپی دەنگی پێی ئەسپ دەبێ. کاتێک پیاوەکان دەبینێت نایان ناسێت، بەڵام لە خۆیەوە بیر دەکاتەوە کە ئەوانە دەبێت چەتە بن، نابێ کەسی تر بن. بۆیە گوێ درێژەکەی بەستەوە لە شوێنێک، خۆشی چووە سەر دار. بەم شێوەیە بەسەر کەوتوو لە شوێنێک لەسەر دارەکە خۆی حەشاردا. چەتەکان دێنە ژێر ئەو دارەی کە علی بابا لەسەریەوە خۆی حەشاردا. علی بابا دەستی کرد بە ژمردنی پیاوەکان. ژمارەیان گەیشتە 40 کەس. پیاوەکان لەوێ فەردەی زۆر قورس لە خۆیان بار کردووە و هەڵی دەگرن. ئینجا بۆی دەرکەوت کە ئەوانە پیاوی دز و چەتەن بەوێ داهاتوون. هەر لەو کاتە سەرکردەی چەتەکان نزیکی بەردێکی گەورە دەبێتەوە و بەدەنگێکی بەرز دەڵێت: ببەوە بەردە گەورەکە، بیکەوە بۆ ئێمە. بەبێ وەستان شتێکی چاوەڕوان نەکراو ڕوودەدات لە پێش چاوانی علی بابا. بەردێکی ئاوا گەورە بە دوو شەلا دەکەوێت و پاشان ئەشکەوتێک ڕووی بە ئێمە دەکاتەوە. ئینجا چەتەکان فەردەکان بە هێواشی یەک بەیەک دەبەنە ژوورەوە و دایدەنێن. کە دواهەمین چەتە دەچێتە ژوورەوە، بەردە گەورەکە دادەخرێت. علی بابا ئەوەی کە بینی زۆر سەرسامی کرد. کەمێکی بەسەر چوو، بەردە گەورەکە دەکرێتەوە و چەتەکان دێنە دەرەوە. لە کاتی هاتنە دەرەوەی چەتەکان، سەرکردەی چەتەکانیش لە بەردەمیان وەستاوە و ئینجا دەڵێت: دایخەوە بەردە گەورەکە، دایخەوە بۆ ئێمە. بەردە گەورەکە یەک ڕاستدا دەخرێت. چەتەکان هیچ چاوەڕیان نەکرد، بە سواری ئەسپەکانیانەوە ڕۆیشتن. علی بابا بە هیواشی لەسەر دارەکە دێتە خوارەوە و بۆ لای بەردە گەورەکە دەڕوات و بە دەنگێکی بەرز وەکو سەرکردەی چەتەکان دەڵێت: چێ، ببەوە بەردە گەورەکە، ببەوە بۆ ئێمە. بەردە گەورەکە زۆر بە ترس ناچی و بە دەنگێکی بەرزەوە کرایەوە. علی بابا بەبێ چاوەڕوان کردن دەچێتە ژوورەوە. ئەوەی کە بە چاوانی دەیبینێت مێشتی بڕوای پێ ناکات. زیارێکی زۆر زۆر و ئەڵماس و زی و چەندی قوماشی بە نرخ و هەروەها پارەی زۆر لەوێ دانراوە. لە بەر زۆری ئەوان دەبریسکایەوە. علی بابا سەیرێکی دەوروبەری خۆی دەکات و سێ فەردەی پڕ بەسەر شانی خۆی دادەدات و دەڕواتە دەرەوە. دەچێتە دەرەوە و لە بەردەم بەردە گەورەکە دەوەستێت و وشەی سەرکردەی چەتەکان دووبارە دەکاتەوە. دای بخەوە بەردە گەورەکە، دای بخەوە. سێ گوشە پڕەکەی بەسەر پشتی گوێ درێژەکە دادا و ڕێی ماڵەوەی گرتە بەر. کاتێک دەگەڕێتەوە ماڵەوە، گوشەکان پیشانی هاوسەرەکەی دەدات. هاوسەرەکەی باوەڕ بەوە ناکات کە دەیبینی، بەڵام هاوسەرەکەی واهەز دەکات علی بابا دزی کردووە. ئەو هەموو زێڕت لەکوێ هێناوە؟ علی بابا چۆنی بینی و چی کرد هەمووی بۆ جێڕایەوە. هاوسەرەکەی زۆر دڵی خۆش بوو، فەردە زێڕەکانی یەک یەک بەتاڵ کرد. من دەمەوێت زێڕەکان هەمووی بژمێرم تاوەکو بزانم چەندە. نەخێر، با چاڵێک لێ دێن فەردەکان بشارینەوە. ئەگەر دەتەوێت بڕۆ چاڵەکە لێ بدە، منیش دەچمە لای قاسمی برات، هەندێک کارم هەیە. علی بابا برایەکی هەیە ناوی قاسمە و بازرگانێکی زۆر دەوڵەمەندە. لەگەڵ ئەوەش کەسێکی ڕەزیلە. بە هیچ شێوێک یارمەتی علی بابا نادات. بۆیە خێزانەکەی خۆی لەوەیان ئاگادار کردوتەوە. بە هیچ شێوێک لەوێ باسی زۆر و ئەو شتانە نەکەی، بە هیچ کەسێک ئەم شتە نەزانێت. هاوسەرەکەی دەچێتە لای براکەی علی بابا، داوای سەتلی ژمردنی لێ دەکات. بەڵام قاسم دەزانێت کە ئەوان زۆر هەژارن، بۆیە پرسیاری لێ دەکات: ئێوە چی لەو سەتڵە دەکەن؟ خۆ هیچ پارەیەکتان نییە. بۆیە هاوسەرەکەی علی بابا درێژی بۆ دەکا. بێگومان قاسم باوەڕ بەوە ناکات، بۆیە لە ژێری سەتڵەکە کەمێک هەنجوینی پێدا دەکات. بەم شێوەیە سەتڵەکە دەداتە هاوسەرەکەی علی بابا. ئەویش دەچێتە ماڵەوە و بەیەکەوە لەگەڵ علی بابا دەست دەکەن بە ژمردنی زێڕەکان.
پاشان علی بابا او چاڵی کە هەڵی کەندووە زێڕەکانی لەناو دادەنێت. دوای ژمردنی هەموو زێڕەکان هاوسەرەکەی علی بابا سەتڵەکە بۆ براکەی دەهێنێتەوە بۆ قاسم. بەڵام علی بابا و هاوسەرەکەی هەستیان بەوە نەکرد بوو کە زێڕێک لە ژێری سەتڵەکە دەمێنێتەوە بەهۆی هەنجوینەکە. کە سەتڵەکەی وەرگرتەوە یەکڕاست سەیری ژێرەوەی کرد. کاتێک دەبینێت زێڕێک بە ژێرەوەی وەیە، ئیتر سەری زۆر دەسوڕمێ لەو کارە. دەبێ علی بابا ئەو زێڕانەی لەکوێ دەستکەوت بێت. بۆ ئەو شەوە تەنانەت یەخ و لەچش خەوی لێ نەکەوت قاسم، بۆیە بەیانێکی زوو دەچێتە ماڵی علی بابا. زێڕی ژێر سەتڵەکەی نیشانی براکەی دەدات و پێی دەڵێت: باشە، پێم بڵێ علی بابا، تۆ ئەوەندە هەژاری ئەو زێڕەت لەکوێ دەستکەوتووە؟ لە ترسی ئەوەی کە براکەی بە هەموو خەڵکی بڵێت، بۆیە هەموو ئەو شتانەی کە کردوویەتی و بەدەستی کەوتووە پێیوت لەکوێوە هاتووە. ئەگەر بێت و ئەو ئەشکەوتەم پێ نەڵێی، دڵنیابە لەوەی کە بە چەتەکان دەڵێ. بەڵام برایەکەم، علی بابا دڵنیابوو لەوەی کە براکەی بە خەڵک دەڵێت و هەروەها بە چەتەکانیش دەڵێت، بۆیە شوێنی ئەشکەوتەکەی نیشاندا. ئەوەتە ئەشکەوتەکە لە پشتی ئەو بەردەیە. بەڵام تکایە زوو لێرە بڕۆین، تکایە چەتەکان نەگەڕێنەوە. ئیتر بەیەکەوە دەگەڕێنەوە ماڵەوە. بەڵام قاسم هێشتا بیری لە لای ئەشکەوتەکە ماوە، بۆیە دوو ئەسب لەگەڵ خۆی دەبات و بەرەو لای ئەشکەوتەکە دەڕوا. کاتێک دەگاتە بەردەم ئەشکەوتەکە و لای بەردە گەورەکە، ئەو قسانەی کە براکەی پێگوتووە دەڵێتەوە: ببەوە بەردە گەورەکە، ببەوە. دوای قسەکانی قاسم بەردە گەورەکە نادەچێت و ڕووی ئەشکەوتەکە بە دیار دەکەوێت. قاسم زۆر بەسەر سوڕمانەوە دەچێتە ژوورەوە و چی دەبینێت؟ ئەوەندە سەرسام بوو تەنانەت خەریک بوو زمانی خۆی قوت بداتەوە لە خۆشیان، چاوەکانی دەبریسکێتەوە لەگەڵ ئەو هەموو زێڕ و شتەی کە دەیبینێت. بۆیە ئەو فەردانەی کە هێنای چەندی پێکرا پڕی کرد. دوای ئەوەی کە گوشەکان شوێنیان نەما بۆ پڕکردنی، بۆیە ڕای کێشا بۆ بەردەم دەرگاکە. بەڵام دەرگاکە داخراوە. لە هەمووی ناخۆشتر ئەو وشەیە لە بیر چوو کە دەبوایە بیڵێت بۆ کردنەوەی دەرگاکە. ئەوەی بەمێشتی داهات دەیگوت لە بەردەم دەرگاکە: ببەوە، ببەوە. نا دەرکەکە دەرێ ئەوە بکرێوە، ببەوە. هەرچیەکی دەگوت بەڵام دەرگاکە نەدەبوویەوە. لە ترسان دڵی زۆر بە خێرایی لێی دەدا. زۆر بەدوای دەرگای تر گەڕا، بەڵام نەیدۆزیەوە. زۆری پێنەچوو چەتەکان هاتنەوە بەر دەرگا گەورەکە. سەرۆکی چەتەکان کاتێک ئەسپەکان دەبینێ گومانی بۆ دروست دەبێ هەموویان خەنجەرەکانیان دەرهێنا. بیکەوە دەرگا گەورەکە، بیکەوە. کاتێک دەرگایان کردەوە قاسمیان بینی لە ژوورەوە، بۆیە ڕێک لەوێ سزایاندا. وا دیارە ئەو دزەی کە زێڕەکانمان دەبووە تۆ بووی. کاتێک ئێوارەدا دێو قاسم ناگەڕێتەوە ماڵ، بۆیە خێزانەکەی زۆر نیگەران دەبێت. بۆیە داوای یارمەتی لە علی بابا دەکات و پێی دەڵێ یارمەتیم بدە. علی بابەش هەر بەو شەوە ڕێی بۆ لای ئەشکەوتەکە دەگرێتە بەر. و کاتێک دەگاتە ئەوێ ئەسپەکانی قاسم دەبینێت لە بەردەم دەرگا، بۆیە هەستی کرد کە ئەو ئەسپانە هی قاسمە و چەتەکانش لە ژوورەوەن و دڵنیاش بووکە کوشتویان. بۆیە گەڕایەوە ماڵەوە و هەموو ئەو شتانەی لە هاوسەرەکەی قاسم گەیاند. بەڵام هەموویان بڕیاریان لەسەر ئەوەدا کە باسی ئەو ڕووداوانە نەکەن. ماوەیەکی بەسەر دەچێت علی بابا و هاوسەرەکەی دەچن لە ماڵی قاسم دادەنیشن. دوکانەکەی قاسمیان گەورەتر کرد و تەربەت و سامانیشی زیادی کرد. لەو ساتانەشدا سەرکردەی چەتەکان بیر لەوە دەکاتەوە کەوا زێڕەکانی بەرەو کەمبوون دەڕوات، بۆیە یەکێک لە چەتەکانی سپارت بۆ ئەو کارە. هەر کە ڕۆژ داهات لەناو شار بگەڕێ بزانە چێ بە زووترین کات دەوڵەمەند بووە، لەوەیان بکۆڵەوە. چەتەکە کاتێک بە ڕۆژ دەبینێت علی بابا زێڕی لەدەستە و دەیفرۆشێت و مامەڵی پێدەکات. چەتەکە چاودێری علی بابای دەکرد تا گەڕایەوە ماڵ. علی بابا چووە کامە دەرگا، چەتەکە نیشانەی ئەو دەرگایە کرد. کاتێک شەو دارێت و هاوسەرەکەی قاسم دەیەوێت خواردن بۆ ئاژەڵەکان ببا، بەڵام نیشانەی سەر دەرگاکە دەبینێت. هەستی کرد کەوا شتێکی نەخوازراو ڕوودەدا، بۆیە هەر بەم شەوە هاوسەری قاسم سەتڵێک بۆ یاخ دەبات و هەموو دەرگای کۆڵانەکە نیشانە دەکات وەکو چەتەکە، کە بەیانی دەهات هەموو چەتەکان هاتنە بەردەم ماڵی علی بابا.
بالام کاتک دبینن او نشانه لسر همو مالکانه لکولانکا بویه بناتسالی رویشتن بویه سرکردهی چتکان بر یاری دا بودو زینوی او کسی که زیرکانی لیبردو بویه رخصاری خویده دا پوشتو لناو بازار دا سوره توا لکو تایی علی بابا دا دوزه توا بدوی علی بابا دا درواتو تا دا گاتو مال پاشان لدرگاه دا داتو علی بابش دیتا دروا من زور لدورو حاتوم زیتونه چی زورو باشم پیا این زادم او بیفروشم پیان گوتم که تو دولم مطریق کسی لما شاره بویا بوتوم هیناوا اگر بیتو لیمی بکرید گیدزا گوتی دا ایشف شب وره جمع شیوی بخوا و او سرو گیدزا چل جره زیتا زیتونه بخوره هنی بو او حمو هیدی هیدید کرند مالا علی بابا ده و علی بابا خدمه خوره گود شیوکی ما خوش دینن و وقتی علی بابا و سروکی دزا شیفا خود خوارن شنا قاسم چو جموع جره زیتا زیتونه و دنگه دزا کرد و جره زیتا زیتونه ده؟ ما بودم ام نها در نه نه نها نبویدم و جنا قاسم ناس کر او نه زیتا زیتونه ده جره ده دزن ده جره ده نه رابو چو مطبخی و زیت کلاند و آنی برده دو جره ده و او دزید جراده همو شوطین بس دنگش خونه آنین و نویه شویده او وقتی همو رازای بود او سروکی دزا چوبنی جمعه جره زیته شبو باک ازلامه خوا منتکارن نها درکدن و وقتی باکر کسی لی نوگران رابو دیسا گود ما قیم رازای نه وقتی کس لینه و گرند دوی جره و کردی دزلامی شاودیه ناس کر علی بابا دوی ناس کریه او دیزه جه دا باز دا گوچه تر میجی بگرن و بشاودن دنیا بو صبح جنا قاسم حمو تشت ش علی بابا را گود وی وقتی حمو ناس کرن انو او سرو کردزا نمال وافد گری و نها ام گهان تالیا چیروکا خواه و اموه ببینن خوشیه ده بای زاروکنو